بە ناوی خوای گەورە و میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە ئایزانم ئەمجارە بەرنامەی دەرەوەی یاریگا لە دوو بەرنامەی تایبەتدا باسێک لە پانۆراما و ڕووداوەکانی ساڵی 2019 دەکات چ لەسەر ئاستی خولەکان بێت چ لەسەر بردنەوەی خەڵاتە تاکەسەکان بێت کە ئێمە هەوڵین لەم دوو بەرنمەیەدا شرۆڤێک و شیکارێکی تەواو بۆ ئەو ئەنجامانە بکەین کە لە تەواوی ساڵی 2019 بەدەست هاتوون. بە خۆشحاڵیشەوە لەم دوو بەرنامەیە دوو هاوڕێی ئەزیزم لام میوانە بێ ئەویش هەرێکە لە بەهمەن غەریب ڕۆژنامەنووسی وەرزشی هەروە ڕەوەز ئەحمەد بەهمان شێخ ڕۆژنامەنووسی وەرزشی جارێکی تر سوپاسی ئامادەبوونی هەردووکتان ئەکەم. نیوەی وەرزی ئەمساڵی خولەکانی ئەوروپا تێپەڕیوە، بەڵام جیاوازی لە وەرزی ڕابردوو ئەم وەرزە کێبڕکێی پلەکانی پێشەوە لە سەرجەم خولەکاندا گۆڕانکاری بەسەردا هاتووە، بە تایبەتی ئەو پێنج خولەی کە بە پێنج خولە گەورەکەی ئەوروپا ناسراون کە ئەوانیش لە لالیگای ئیسپانی و پریمەرلیگی ئینگلیزی و کالچۆی ئیتاڵی و بۆندزلیگای ئەڵمانی و لیگ وەنی فەڕەنسی پێکهاتوون. وەرزی ڕابردوو لە خولی نایابی ئینگلیزی لیڤەرپوڵ و مانچستەر سیتی تا دواهەمین هەفتە کێبڕکێی نازناوەکەیان کرد و سەرەنجام بە جیاوازی تەنیا یەک خاڵ کوڕانی پیپ گواردوێلا بۆ دووەم ساڵی یەک لە دوای یەک نازناوەکەیان بردەوە بەڵام ئەم وەرزە لیڤەرپوڵ هەر زوو زەنگی پاڵەوانبوونی لێداوە لەگەڵ ئەوەشدا ئەوەی جیاوازیەکەی زیاتر کردووە دابەزینی ئاستی مان سیتی بۆ پلەی سێیەم و بەرزبوونەوەی ئاستی لیستەر سیتیە بۆ پلەی دووەم. گەڕانەوەی زەینەدین زێدان بۆ ڕاهێنەرایەتی یانەی ڕیاڵ مەدرید بەراورد بە وەرزی ڕابردوو هۆکاری جیاواز دەرکەوتنی ئەم وەرزەی لالیگایە. یانەی شاهانە لەم وەرزەدا تا ئێستا کێبڕکێی توندی لەگەڵ یانەی بەرشەلۆنەدا کردووە و تەنیا بە دوو خاڵ لە دوای یانە کەتەلۆنیەکەوەیە. ڕیاڵ مەدرید ئەو دوو خاڵەشی لە دوای یاری ساڵی 2019 بەرامبەر بە یانەی ئەتلەتیک بلباو لەدەستدا و لە ئێستادا پلەی دووەمی خولی ئیسپانی گرتووە. ئەمە لە کاتێکدا وەرزی رابردوو ریال مەدرید لە پلەی سێیەم کۆتایی بە خولەکە هێنا و 19 خاڵ لە دوای بەرشەلۆنەی پاڵەوانەوە بوو. گەڕانەوەی ئانتۆنیۆ کۆنتی بۆ سەر تەختی شانۆی خولی ئیتاڵیا و وەرگرتنی راهێنەرایەتی یانەی ئینتەر میلان بە هۆکاری سەرەکی گەرموگوڕی کاڵچۆ دادەنرێت، چونکە دوای هەشت وەرزی لەسەریەک یانەی یۆڤان، لە ئەڵمانیا دۆخی ڕکابەرییەکان تەواو جیاوازە و ئاڵوگۆڕی دەسەڵات تەنیا لە پلەی یەکەم و دووەمدا ڕووی نەداوە. مسۆگەر کردبوو، لە ئێستادا بە 37 خاڵ پێشەنگی بۆندزلیگای گرتووە. بروسیا میونشنگلادباخیش لە پلەی دووەمی ڕیزبەندییەکە دەبینرێت، کاتێک لە وەرزی ڕابردوو لە پلەی پێنجەمدا جێگیر ببوو. کردووە. بەڵام یانەی مارسیلیا ئەم وەرزە باشتر دەردەکەوێت و پلەی دووەمی خولەکەی گرتووەتە دەست، بەڵام وەرزی رابردوو یانەی لیل لەو پلەیە دەهات و یانەی مارسیلیا لە پلەی پێنجەم کۆتایی بە خولەکە هێنابوو. سەرەڕای هەموو ئەمانەش جارێ نیوەی دووەمی خولەکان ماوە و شەش مانگی یەکەمی 2020 وەڵامی ئەو پرسیارەمان دەداتەوە کە ئایا گۆڕانکارییەکان بەم شێوازە بەردەوام دەبن یاخود جارێکی دیکە ئەو یانانەی کە چەندین ساڵە دەستیان بەسەر نازناوەکەدا گرتووە دەگەڕێنەوە سەر تەختی پاڵەوانێتیەکان و درێژە بە پاڵەوانبوونی خۆیان دەدەن. بەهمەن، با لە دەستی ڕاستی خۆمەوە دەست پێ بکەم. بە گشتی ئەمەوێ لە ساڵی 2019 لەسەر ئاستی خولەکان لەبەری بەرنامەی یەکەم وەکو ئیتیفاقمان کرد لەسەر خولەکان لە دوین دوای دەچینە سەر بەرنامەی تاکەکەسەکان. ئەمەوێ بە گشتیەوە پرسم ئەو ئەنجامانەی کە لەسەر ئاستی خولەکان لە ساڵی 2019 بەدەست هاتوون چ لە ڕووی ماندووبوونی تیپەکانەوە بێت چ لە ڕووی ئەوەی مایەی پێشبینیەکان بێ هیچی چاوەڕوان نەکراو ئەم بارودۆخانەی تێدا بوو یاخودەوە تا ئاسایی بوو. بەڵێ سوپاس کاک محەممەد. بێگومان لە دوای مۆندیالی 2010ەوە تۆپی پێ لە ئەوروپا بە شێوەیەکی زۆر جیاواز دەرکەوت تۆپی پێشکەوتنێکی زۆر زۆر زیاتری بەخۆ بینی لە ساڵانی ڕابردووە ئەو پێشکەوتنەی کە پێش ئەمریکای لاتین درایەوە بە ئاسانی یعنی ئەوروپا ئەویش بەهۆی پێشکەوتنی یعنی زانستی تەکنەلۆژیا و زانستی ڕاهێنان و نزیکبوونی تیپەکان لەیەکەوە و کەش و هەوایەک لە ئەوروپا هەیە کە دۆخەکە هەمویان لەیەکەوە نزیکن لە دوای ئەوە لە ئەوروپا بە شێوەیەکی گشتی تۆپی پێ و وەرزش بە شێوەیەکی گشتی لەیەکەوە نزیک بوون ئەمەش وای کرد کاریگەری سەر خولەکانی ئەوروپا بەڕاستی هەبوو تا ڕادەیەک لە 2019 بە تایبەتی دوای ئەوەی کە هەرچەنە بوون لە ئیسپانیا بەرشەلۆنە یەکەم بوو لە فەرەنسا پاریس سان جێرمان لە ئیتالیا یۆڤانتۆس. کێبرکێکار و منافسکاری شەرمنانە دەرەکەوتن تا بیدایە بینیمان ناپۆلی بە شێوەیەکی باش ململانێی یۆڤانتۆسێکە بەڵام دواتر کشایەوە دواوە بەڵام لە کۆتایەکانی وەرزەکەیان ململانەکە تونتر بوو لەوەی کە ئەبینین لە ئەڵمانیا بایرن ڕکابەرێکی ڕاستەقینەی بۆ دروست بوو بوو بەڵام دواتر لەگەڵ تێپەڕبوونی کاتا کشانەوەکە یعنی بەرز و نزمیەک لە ئاستەکەیا هەبوو بەڵام لە کۆتایی 2019 گەر باس بکەین ئاستی تیپەکان بەڕادەیەک لەیەکەوە نزیکە ئێستاشی لەسەر بێت یعنی تیپەکان ناتوانین ناسنامەی هیچ خولێک دیار نییە گەر باسی خولی ئینگلتەرا بکەی ئێستاش خولی ئینگلتەرا تەواو نەبوو لەبەرەوەی بینین واتفۆرد لەگەڵ یەکەمی ریزبندەکە بە جۆرێک دەرەکەوێت لە خوارە کریستال پالاس بە جۆرێکیا دەرەکەوێت بۆیە یعنی بە شێوەیەکی گشتی شتێکی جیاوازمان نەبینی لە 2019 بڵێ ئەمە جیاوازە بەڵام ئەوەی کە جیاوازم پێم وایە 2019 ئەو پێشکەوتنە زۆرەی تۆپی پێی ئەوروپایە کە بەڕاستی پێش ئەمریکای لاتینی یاوەتەوە نەیشن لیگمان بینی لە نەیشن لیگ بە جۆرێک لە جۆرەکان زۆرێک لە شیکەرەوەکانی تۆپی پێیان وایە ئەمە لیانە لە تۆپی پێی ئەمریکای لاتین لە کاتێک ئامان بینی لە ساڵانی رابردووە ئەمریکیەکان کۆنترۆلی پاڵەوانتە گەورەکانیان کردوە سەر ئاستی جیهان بەڵام ئێستا ئەمریکا لە تیپە دەرچووە بۆ بە بە تاک یان ئەگەر یاریزانێکی ئەمریکی لە تیپێکا بێ بۆ مناگەر تیپێکی مانچستەر سیتی گابرێل خیسۆس لەوانەیە کاریگەریی کەمی هەبێت لەوانەیە ئەگوێرۆ کاریگەریی بێ بەڵام سەرێکی کۆی گشتی ڕووداوەکە لە مانچستەر سیتی سەرێکی ئەوروپیەک تەحەکومی بەسەرەوەکە کە پیپ گواردیۆلایە ئەگەر لە ئیتالیا سەیرکەی بە هەمان شێوە یۆڤانتۆس و ئەو ئەو تەکنیک و تەکتیکی لە ئیتالیا هەبوو ماوریسۆ ساری سەرکردایەتیەکە لەو لە ئەنتۆنیۆ کۆنتی سەرکردایەتیەکە بۆیە من ئەوەی کە گرنگ بێ باسی کەم لە خولە گەورەکانی ئەوروپایە پێشکەوتنی تۆپی پێ لە ئەوروپا کاردانەوە و ڕەنگدانەوەی تەواوی هەبووە لەسەر خولەکان بە شێوەیەکی گشتی من پێم وایە لە ساڵانی داهاتوو بە تایبەتی لە ساڵی 2020 و ئەبینین خولی 2000 وەرزی 2019 بۆ 2020 کێبڕکێکی زۆر هەیە بینین لە ئیسپانیا سێکی ئەو هەموو بمێن چەند هەفتەیەک تێپەڕیوە لە خولەکانە نزیکی لە کۆ لە قۆناغی یەکەم کۆتاییەت ئێشتا ناسنامەی پاڵەوان دیار نییە خاڵەکان لەیەکەوە نزیکە لە ئەڵمانیا بە هەمان شێوە لە فەرەنسا بە هەمان شێوە ئەوەی هەبێت تەنها لە ئینگلتەرایە تۆزێک بەڵام ئینگلتەراش لەوانەیە کەشێکی دۆخێک هاتبێت پێشەوە لەوەی کە ڕکابەرەکان باش نین تۆتەنهام لە دۆخێکی خراپە پۆکێتینۆی دوورخستەوە مۆرینۆی هێناوە تاکو ڕێچکەی خۆی وەرەگرێ ئارسناڵ ئێستاشی لەسەر بێت نەچۆتە سەرەوەی کە ئۆنا ئێمری دوورخستەوە لیونبێرگی هێناوە ئێستا ئارتێتای هێناوە مانچستەر یونایتد لە دۆخێکی خراپە یاریزانی باشی پێ نییە باز لە ئینگلتەرا بێین پێم وایە بەڵام ئەوەی کە هەیە دوا قسە بیکەم لەسەر ئەو پرسیاری جەنابت تۆپی پێ لە ئەوروپا زۆر بەرەو پێش چووە تەسەورەکەم لە ساڵانی داهاتووە یانی پێشکەوتنەکە بە جۆرێک بێت ئەمریکای لاتین ئەگەر فریای خۆی نەکەوێت و واز لەو مافیاگەری و واز لەو تاکڕەویە نەهێنێت تۆپی ئەمریکای لاتین نەچێتە ئاستی کیشوەری ئەفریقاوە و کیشوەری ئاسیاوە. ڕەوەز گیان گەر پرسیارەکە و لە یاد مابێ بۆ تۆش هەمان پرسیار دووبارەکەم و. ئەوەی لەگەڵ وەرزی ئەوەی وەرزی ڕابردوو بینیمە لەگەڵ ئەم وەرزە جیاوازەکە زۆرە وەرزی ڕابردوو هەموو پاڵەوانەکان دیار بوون ئەم وەرزە نیوەی کۆتایی بووە بە وەکو بەهمەن ئەڵێ بەس خولی ئینگلتەرا تا ڕادەیەکە توانین بڵێن لیڤەرپوڵ لە نازناوەکە نزیکە لە ئیتاڵیا یۆڤانتۆس بۆ جاری هەشتەم بوو بە یەکەم لە ئەڵمانیا بۆ جاری حوتەم بایرن میونشن بوو بە یەکەم لە لەسەر یەک تەوان لە ئیسپانیا بەرشەلۆنە بۆ جاری دووەم لەسەر یەک بوو بە پاڵەوان لە فەڕەنسا پاریس سانجان بۆ جاری دووەم لەسەر یەک بوو بە پاڵەوان لە ئینگلتەرا مانچستەر سیتی بۆ جاری دووەم لەسەر یەک بوو بە پاڵەوان یعنی پاڵەوانەکان هەمویان دووبارە بوون هەمومان ئەمانزانی پێش کۆتای هاتنی قۆناخێمە ئەمانزانی شێ پاڵەوانە هەر چەند هەفتەیە پێش کۆتایەتنی پاڵەوانتەکان ئەمانزانی پاڵەوان کێ بەڵام ئەم ساڵ جیاواز ئەم ساڵ 2019 کە ئەچینە 2029 مان بەجێهێشتووە بەدەر لە ئینگلتەرا هیچ خولێکی تر نییە ئێمە بزانین پاڵەوان دیاری بکەین یعنی ئەتوانین پێشبینی بکەین بەڵام ناتوانین بڵێن مەسەن لە ئیسپانیا بەرشەلۆنە بێت لە ئەڵمانیا بایرن میونشن نەبێت خولەکان ساڵ بە ساڵ بەهێزترە من ساڵ بە ساڵ واکەن یەکێتی تۆپی پێکان واکەن کە یعنی لە ڕووی بازرگانیەوە بۆ ئەوان باشترە پاڵوانێکی جیا ئێستا بۆ ئەم ساڵ بۆ خولی ئینگلتەرا پاڵوانێکی جیاواز ببینرێ بۆ خولی ئیسپانیا پاڵوانێکی جیاواز ببینرێ باشترە وەک لەوەی کە وەکو خولی ئەڵمانیا حە ساڵ لەسەر یەک بایرن میونشن نازناوەکە بەدەست بێن یا خولی ئیتاڵیا یۆڤانتۆس هه ساڵ لەسەر یەک بۆیە ساڵ بە ساڵ یعنی ئەوەی لە بینی ساڵی ڕابردووم ساڵی بینم ساڵی ڕابردوو هەموو پاڵەوانکان دووبارە بوون و هەموو شیمانەزانی بەزم ساڵ هەتا ئێستا خولی ئینگلتەرای لێ دەرچێت کە تا ڕادەیەک ئەتوانین بڵێن لیڤەرپول لێ نزیکە باقی خولەکان کێبڕکێ تا دو هەفتە بەردەوام. باسی بازرگانەکانە کرد لە لیڤەرپوڵا پێش ئەوەی بچمە سەر خولەکان بەس لە چییە لەوەیان یعنی لیڤەرپوڵ پێ وایە هاوکاری بکرێ بۆی ببێتە پاڵەوانی پرێمەرلیگ یا ئەزانی کاک محەممەد هەنێ شت هەیە ناتوانرێ بوترێ بەڵام ئیتر ماوەیەک تر دەرەکەی یعنی هەنێ شت بەڵێ بازرگانی تایە هەموو ئەو خولانی کە دەست پێکرێ هەموو خولانی کە بەردەوامن. دەستێکی تیا بۆ ئەوەی کە لە ڕووی بازرگانیەوە بەهێز بمێنێتەوە. ئێستا وەرزی دووەمیش ماوە ینی هیچ قۆناغی دووەم ماوە بەس ئاست و ئەنجامەکانی لیڤەرپۆل نا مەسەلە ئەوە نییە بڵم لیڤەرپۆل ئینیان کردو بەڵام زۆر حاڵەتیش هەبووە بەڵێ ئەمساڵ مەوزوعی لیڤەرپوڵ زۆر زۆر حاڵەت هەبووە بینیومانە کە یعنی جێگومان بووە سەرەڕای بوونی ڤاریش. باش هەر ڕاستەخۆ لە خولی ئیتالیەوە دەست پێ دەکەم بۆی کە یۆڤانتۆس لەگەڵ ئەلیگریا جارێکتر بووە پاڵەوان بەڵام جامی ئیتالیای لەدەستدا لە وەرزی ڕابردوو کە وای کرەمە ساڵیش سوپەری ئیتالی لەدەست بچێ. یوڤی پێچەوانەی ئەوەی پێشبینی ئەکرێ کە بەرەو پێش و بەرەو پێشتر بچێ بە حوکمی ئەوەی زلهێزی ئیتالیایە بەڵام دەبینین ساڵ لە دوای ساڵ یەتە دواتر لە وەرزی ڕابردوو جامی ئیتالیاشی لەدەستدا و بینیشمان لە کۆتایەکانی ساڵی 2019 جامی سوپەری ئیتالیشی لەدەستدا ئەم بارودۆخە بۆ لە یۆڤانتۆس گوزەرەکە لە کاتێکا کە هەمووان وەکو باڵادەست و گەورەی ئیتالیا ناوێنن ئێستاش هەر باڵادەست و گەورەی ئیتاڵیا بەڵام یاریەکی دوو نەوەت خولەکی یان یەک نەوەت خولەکی تۆ ئەشێ لە دەسێ دەرچێ وەکو ئەوەی جامی سوپەر کە یەک یاری نەوە خولەکی بوو بەڕاستی لازیۆ یاریەکی نەوە خولەکی زۆر perfect ی کرد بۆیە بەسەر یوڤیا سەرکەوت بەڵام نازناوێکیش لە دەست طبعا بەڵام ئەو ئەمە بەڵام تۆ بتێ نەتێ ئێستا هەر یۆڤانتۆس یەکەمی ئیتاڵیا و هەشت ساڵە لەسەر خولی ئیتاڵیا بەکوا لازیۆ بۆ نەهاو ڕێگری لێ بکە وایان نا یعنی ئەوە نییە بڵێن لازیۆ لە یوڤی بەهێزترە نەخێر ئەوە یاریکی نەوەت خولەکی بوو قۆنا یعنی وەزعەکەی جیاواز بوو ئێستاشی لەسەر بێ هەر یوڤی پاڵەوانی ئیتالیا بەڵام مەوزوعەکە ئەوەیە ئایا پاڵەوان بوونی ئیتالیا بۆ یوڤی مەوزوعە نەخێر هەموو ئامانجی یۆڤانتۆس بە کڕینی ڕۆناڵدۆ یعنی بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگ کێ بوو مۆرینۆ بوو وابزانم وتی یۆڤانتۆس بەهێزترینی یانی ئیتاڵیا دووەم بەهێزترین یانی ئیتاڵیا یەدەگەکانی یۆڤانتۆسە یعنی تیپێکی ئەوەنە بەهێزی هەیە خۆی تیپەکەی یەکەم ئیتاڵیا و یەدەگەکانی شار یەکەم ئیتاڵیا یعنی ئەوەندە تیپێکی بەهێزی هەیە ئامانجیانی یۆڤانتۆس چییە بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگە بەدەستهێنانی نازناوی چامپیۆنز لیگ دەرکەوت بە ئالێگری بەدەست نایە لەبەرکە ئالێگری ڕاهێنەرێکی ترسنۆکە دوو یاری کۆتایی کردووە لە هەردوو یاری کۆتایەکە بە ترسی خۆی یاریەکەی لە دەستاوە لە هەردوو یاری کۆتایەکە من بینیومە لە ڕیاڵیش و لە بەرشەلۆنەش باشتر یاری کردو بەڵام ئیتر لەو ترس و حڕسەی کە هەی بۆ بەرامبەر تیوی بەرامبەر نازناوەکەی ئەوە بەدەستەوە بۆیە ئیداریانی یۆڤانتۆس ویستی چانسێکی نوێ تاقیکات و ماوریسۆ ساری ماوریسۆ ساری یەکێکە لە ڕاهێنەرە فکریەکان ڕاهێنەرە فکریەکان ئەوانەی کە شوێنکەوتە یۆهان کرۆیفن پێویستیان بە وەرزێک دوو وەرزە بێت بۆ ئەوەی فکرەکانی خوان تطبیق کەم بەسەر یاریزانەکانە کۆمەڵ ئەو یاریزانان ڕاستە پیشەگەرن بەڵام هەنێ فکر هەیە پێویستی بە یعنی پێویستی بەکاتە بۆ نمونە کۆتینۆمان بینی لەگە بەرشەلۆنە هەتا ئاخر دەقە نەگەیشتە ئەو ئەوەی کە فکری ڤالڤێردی وەرگێ یعنی گریزمان ئەوە تا وردە وردە ئەیبینین خۆ مەسەلەکەەوە نییە بگونجێ لەگەڵ بەرشەلۆنە گریزمان ڤالڤێردی فکری پێ نییە تاوەکیرێ گریزمان خۆی وتی وتی من پێویستم بەوەیە فکری یاریکردنی بەرشەلۆنە وەرگرم بەپی تێپەڕبوونی کات تا ئەو کاتەی یعنی باشتر بمەوە فعلا نەسا وردە وردە باشترە بێ یعنی ئەم ڕاهێنەر فکریانە کێشیان ئەوەیە وەکو مۆرینۆ نیە کاکە مۆرینۆ بە یەک یاری تۆتنامی گۆڕی بە دوو یاری تۆتنامی گۆڕی هەرچەند ئێستا کۆمەڵی هەڵەی هەیە بەڵام بە دوو یاری تۆتنامی گۆڕی هەڵەکەش یاوە بەسەر بەرگریکارەکان ئاخر قسەکانیشی ڕاستە یعنی بەڵام لەوانە تۆزە قرس بێ قسانی کە مۆرینۆیکە من نەتوانم بیکەم وەکو ڕاهێنەریتی بەڵام ئەو مۆرینۆیەتر ئەگە مۆرینۆنیکە چێ بیکە بەس من بەبەستم چییە ڕاهێنەرێکی وەکو مۆرینۆ لێک یاریە پلانەکە گۆڕێت چکە کۆمەڵێک پلان و فکری هەیە تەطبیقێکە بەڵام ڕاهێنەرە فکریەکان ئەوانەی شوێنکەوتە یۆهان کرۆیفن وەکو کومان و گواردیۆلا و ئەم ئەم کەسە ئەم جۆرە کەسانە پێویستیان تینها گۆمانە پێویستیان بە کۆمەڵێک یعنی بە وەرزێک هەیە بەلایانی کەم و تا فکریان تەطبیقە بێت تا یاریزانەکان ئیستیعابی ئەم شێوازی یاریکردنە نوێیەکەن و بەڕاستی شێوازی گۆڕینی یانی یۆڤانتۆس لە شێوازێکی بەرگیری و پشتبەستن بە هێرشی هەڵگەڕاوە بۆ شێوازێکی ئیستیحواز و هێرشبردنی بەردەوام یعنی پێویستی بە کاتە و بە یەک وەرز و بە دەیاری و پانزاری ناگۆڕێ من ناڵێم ساری ڕاهێنەرێکی باش و وەرزی دات و یوڤیەکی زۆر زۆر بەقوتە بینین بەڵام ئەڵێم ئەم ڕاهێنەرە فکریانە پێویستیان بەوەیە وەرزێک چاوەڕێیان بکەن چونکە بەڕاستی ئەم تیپەی ئێستا کە ئەیبینین تیپێکی بەهێز نییە. باش بامەن تۆ لەسەر ئیتالیا چی و هەیە لەسەر ئەم گۆڕانکاری کە لە. بڵێین ساری کە هاتۆتە بووە بە ڕاهێنەری یوڤی بەوەی کە بەو دیوەی کە ڕۆزیش وتی ئەگەر ڕاهێنەرێکی بەو شێوەیە بێ ئایا کەرەسەکانی یوڤی شایانی ئەوەیە کە ئەو ئامانجە پێکێ لە کاتێکە ئەوەی ڕەوەز وتی ڕۆناڵدۆی بۆ بردنەوەی ئەبتال هێناوە ئێ ڕۆناڵدۆش سێ ساڵی تر لەوە ناچێت توانای بردنەوەی ئەبتال لێ بێ. بێگومان کاک محەممەد یەک شت هەیە لەسەر یۆڤانتۆس بابی لە مەوەرزی رابردووە کە ماوەیەکی زۆرە کۆنتترۆلی خولی ئیتالیای کردووە یۆڤانتۆس بەهێزە یۆڤانتۆس تیپێکی زۆر بەهێزە تیپێکی تۆکمی هەموو مقەوماتەکانی تیپی تایە هەموو ڕەگەزەکانی تیپی تایە هەر لە گۆڵچی باشەوە تاوەکو هێرشبەری باش یەدەگیشی باش بەڵام من پێم وایە ئەم بوون بە پاڵەوان و بەهێزی یۆڤانتۆس لە غیابی ڕکابەرەکانیا بووە یعنی ئێستا گەر تۆ بینتەوە سەردەمی ڕابردوو فیۆرەنتینا و پارما و لازیۆ و ئینتەر میلان و ئایسی میلان و ئەمانە بینیتەوە یۆڤانتۆس ناتوانێت بە ئاسانی ئەو چەند ساڵە کۆنتترۆلی خولیانەکانی ئیتالیا بکە ئەوە تا میلان ئامانجیە لەو ناوهێنانانە میلان میلان ئەخر نا ینی ئیتالیا ئیتالیا خۆ ئەمان بەهشتی تۆپی ئیتالیەکان چی یاریێک لە ئیتالیا لاواز بوو یانی بۆ ئەنتەرەکەی ئەوە مەیبەرەوە پارما میلان ئەخر نا پارچەی بۆ یەکە بێ یعنی مەبەستم لەوەیە لە غیابی نەبوونی ڕکابەرێکی ڕاستەقینەی لە ماوەی ئەم چەند ساڵی ڕابردووە شتی پێک ڕکابەری ڕاستەقینەی یۆڤانتۆس بوو. ناپۆلی هاو بەڵام ئەو ناپۆلیە بوو کە ینی ناپۆلی سیمای بوون پاڵەوان ئەویش وەرزێک بوو سیمای بوون پاڵەوانی پێوە دیار نەبوو لە ئەڵمانیا دوایین سەری ئازایەتەکە لە بایرن مشنانیە لەوەیە کە کە شاڵکەیە و لە شتوتگارتەوە هێرتا بەرلینە و هامبۆرگە و دۆرتمۆند ئەمانە زایفن بۆیە ئەم ئیستغلالی وەزعی کردووە لە پاریس سان جێرمان لە فەرەنسا بە هەمان شێوە لیۆن و مارسیلیا و بۆردۆیەک هەبوو حەز دەکرد سەر یاریکردنێکی بۆیە یعنی یۆڤانتۆس هاو ئیستغلالی ئەمەی کرد بەڵام ئەوەی کە یۆڤانتۆس ئەی کرد لە ساڵانی ڕابردووە پێم وایە بۆ بەدەستهێنانی خولی ئیتالیا نەبوو بۆ بەدەستهێنانی چامپیۆنز لیگ بوو یعنی پێم وایە ئەو ئەو تیپەی کە بەدەست ئالێگریەوە بەدەست ڕاهێنەرێکی ترەوە بووە توانرا بە ئاسانی لە ماوەی ئەو ئەو چەند ساڵەیە کە خولی ئیتالیا برد یعنی ئەکرا بەلایەنی کەم و بەلایەنی کەم و چامپیۆنزلیگیشی بردایە بۆیە یعنی ڕکابری ڕاستەقینە لە خولی ئیتالیا نەمابوو بۆ یۆڤانتۆس ئێستا ئینتەر میلان هاتووە بەڵام ئینتەر میلان بەو مەرجە ئەتوانێت بێ بە ڕکابەرێکی ڕاستەقینە کە ماوە بە ئەنتۆنیۆ کۆنتی بە ینی کۆنتی پێویستی بەکاتە بۆی کە بتوانێت شیرازی تیپەکە ڕابگرێ و شیرازی تیپەکە بگرێتە دەست یعنی ڕەوەز باسی کۆمەڵ جیاوازی لەوان ڕاهێنەری فکر و ڕاهێنەری کە کە بێ یەکسەر دەست و خەتی بەسەر تیپەکەوە دیاریکە کۆنتی بازاری گواستنەوەی چاکی بۆ نەکراوە یعنی واز لەوە بێنە مەسەن بارێلای هێناوە و لۆکاکۆی هێناوە ئێشتا ئەو بازاری گواستنەوەی کە کۆنتی ئەوێت ئێشتا ئینتەرمیلان پێی نەگەیشتووە پێم وایە لە داهاتووە ئینتەر میلان ئەبێ بە تیپێکی زۆر باش بەڵام بە مەرجێ چانس بە ئەنتۆنیۆ کۆنتی بدرێ ئایسی میلان لە دۆخێکە نارەکانیشی بەزەی پیاەتەوە نەبوو بەڕکابی ڕاستەقینە لە دوای ڕۆشتری هەموو هەموو میدیاکانی ئیتالیا هاندرانی ئیتالیا نەفرەتیان لە برلسکۆنی و لە گالیانیە کرد بەڵام پێم وایە ئێستا خۆزگە بە سەردەمیەوە خوازن بەڵێ تیجارەتی کرد بازرگانی کرد ئیسیغلالی پۆستەکەی کردبوو بۆ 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 شخصی خۆی بەڵام مان بینی میلان ڕکابەریەکە میلان چمپیۆنزیگی بەدەستنا میلانیشێک بوو لە گەورەکانی ئیتالیا یعنی بەڵام ئەوەی کە کێشە بوو لە میلان ئەم پێم وایە میلانی کە خستم دەخۆن پێنەدانی فرسە بوو بە بە گاتۆسۆ کە گاتۆسۆ کوڕ یانەکە بوو چۆن ئێستا لامپارد لە یانەی چڵسیا وردە وردە یعنی ئەبینین چێلسیکی جیاوازە بین لەسەر دەستی لامپارد هێشتنەوەی گاتۆزۆم پێم وایە میلانی ئەخستە ئاستێکەوە کە بیتوانایە ڕکابەریکە بەڵام ئێستا میلان ڕکابەریەکە بۆی بگاتە خولی ئەوروپی نەگە بگاتە چامپیۆنزلیگ بەڵام دواجار من قسەکەم لەسەرەوە یۆڤانتۆس ئەوەی کە لەسەر یۆڤانتۆسە بردننی خولی ئیتالیا بۆ یۆڤانتۆس دەستکەوت نییە کاک ساری بەبسم لە هێنانی ماوریسۆ ساری و هێنانی کریستیانۆ رۆناڵدۆ هێنانی ئەو پێگاتە بەهێزەی کە ئەوترێ یەدەگەکانی دووەم تیپی بەهێزترین تیپن لە ئیتالیا ئەگەر ئەمساڵ یۆڤانتۆس خولی ئیتالیا بەدەست بێنێت 2019 بۆ 2020 ئەنجامەکان باش نییە لە چامپیۆنزلیگە بێ ئەنجامی باش بەدەست بێنێت وەرە بێت تیپی چاک هەیە یاریزانی چاک هەیە ماتەس دیلەخت ناوچێک لە چاکترین بەرگریارەکانی جیهان لەری ناوەڕاستە کۆمەڵ یاریزانێک گواستۆتەوە لە پێشەوە کریستیانۆ رۆناڵدۆ هەیە یعنی واز لەو بێنە بڵێ کریستیانۆ رۆناڵدۆ سێ ساڵی کە و چەند ساڵی مهم وایە ئێستا کریستیانۆ رۆناڵدۆ چێکە لە چاکترین یاریزانەکانی جیهان یعنی ئەگەر بێبەختی نەبێ لە سەردەمی میسیانە بێ بە ئاسانی بەبێ ڕکابەر رۆناڵدۆ بێت باشترین یاریزانی جیهان بۆیە پێم وایە ینی یۆڤانتۆس ئەبێ واز لە خولی ئیتالیا بێنێ ئامانجەکانی بگۆڕێ و بازنەکە گەورەکە ئێستا بینین زۆرێک پێیان وایە کە مانچستەر سیتی پەنا بۆ خولی بۆ چامپیۆنزلیگە بات و تا ڕادێک خولی ئینگلتەرای فەرامۆش کردو بە دوو هۆکار یەکەم خۆی لە دەستی لە دەستی چووە. وتی کابرایەکە بوو تەیرێکی بەدەستەوە بوو وتی خەڵک لێ کۆبوونەوە وتیان کاکە بەرەڵای کەر بەر خاتری خوا پیاوی چابە ئەو تەیرە بۆ بەدەستەوەیە وتی بەرەڵای ناکەم هەر زۆر زۆر هێناوی بردی وتی لەم کێشونە تێرەکە بەرەڵا بوو خۆی لە دەستی فڕی وتی ئەو بڕۆ لەبەر خاتری خوا ڕزگارم کرد ئەویش مانچستەر وای لێهاتە خۆی لە دەستی چوو ئێستا لە پەنا بۆ چامپیۆنز لیگە ئەمە یەکێکە لە هۆکارەکان کە وای کردو مانچستەر بە دافعێکی مەعنەوی بەهێز بۆی کە پەنا بۆ چامپیۆنز لیگ بات. بە زۆر بە کورتی جوابم بیتەوە لەسەروی ئایا ساریە توانێ ئەم ئامانجە یوڤی زوو بەدی من پێم وانە بتوانێت بەجێ بێنێت بۆچی لەبەرەوەی کاک محەممەد یەک ینی بەدەستی ناهێنێت لەبەر چی کاک محەممەد ینی جاری وایە تۆ کاتێک کە ڕاهێنەرێکی چاشیت بەڵام کەرەسەکانە باش نییە ناتوانانی پلانەکان دەرفەتی قورعیانی تۆ ئێستا سێریکە بار منخ و چێڵسی لەو لا بەرێکەوتون لەم لا ئەم بەرامبەرە و یاریکرو ئەم خۆی لێرە بژاردەی لیۆنی باتێتەوە ڕیاڵ و مانچستەر سیتی لەو لا دوانیان دەرەکرێت خۆی پێت وانیە چانسێکی ئەمانە باشە ئەمە هەلبێ بۆ فرقەیەک ئەزانی مەوزوع سەری بەهمەنیش ببوورە بەس مەوزوع خراپ باش یاریکردن مەسەلەوە نییە تۆ بتوانانی ینی خراپیش بی بتوانین لە لیۆن بەرتەوە لیۆن تیپێکی گاڵتە بەس نییە. یۆڤانتۆس تێکشکێنەرمان نەبینەوە ڕەوەست نا، نا. یعنی یۆڤانتۆس ئەو تێکشکێنەرە نییە بڵێ مسۆگە ئەی باتەوە بۆ ئا یعنی لیۆنیش ئەو تیپە نییە بڵێین یەکسەر دەرکراوە کاکە لیۆن خیبرەیەکی زۆر زۆر گەورەی چامپیۆنز لیگی هەیە و هەموو ساڵە لە چامپیۆنز لیگا بە فرێشێکە لە فرقە دیارەکانی چامپیۆنز لیگ لیۆن پۆرتۆ بەنفیکە ئەمانە سەر ڕای بێقوەتیان لە چاو بژاردەکانی بەڵام- ترا بۆ یوڤی ئەی تەبعا بۆ لە چاوی بژاردەکانی ترا بۆ یوڤی بەڵام وان قۆناغەشی بڕی ئەی هەشت ئەی چوار ئەی یەکەمی دووەمی یعنی ئێمە مەسەلەکەمان چی ئەڵێن ئەم فرقەیە تیپێکی ئەوە نییە کە بڵێن نازناوی چامپیۆنزی کەوتوانە بەدەست بێنێ بۆ نمونە نازناوی بۆ نمونە لیڤەرپوڵ توانین بڵێن سەر نازناوی چامپیۆنزی کەوتوانە بەدەست بێنێ بۆ نمونە بەرشەلۆنە توانین بڵێن مقاومەتەکانی ئەوەی تیایە کە نازناوی چامپیۆنزی بەدەست بەڵام یوڤی ئەوەمان لێ نەبینی یعنی تۆ لە خولی ئیتاڵی یەک ئیزافە بۆ ڕەوزم پێم وایە ڕیال مەدرید ڕەگەزەکانی تیپی باشتر تایە وەک لیۆڤانتۆس وەکو تیپ باسکەم کاک محەممەد ینی من بینەران و هاندران نیگەران نەبن کە بڵێن یۆڤانتۆس نا یۆڤانتۆس وەکو یاریزان تاک تاک سەیریکەی تیپێکی زۆر چاک تیپێکی زۆر زۆر چاکە یعنی بەڵام کە کۆیەکەی تۆ ئەو تێک تیپە تێکشکێنەرن نیە کاک محەممەد کە وەکو سەر لیڤەرپول پار بینیمان ئەم ساڵیش لیڤەرپوڵە بینین بەڕاستی لیڤەرپول تێکشکێنەرە یعنی یۆڤانتۆس ئەمەی نییە بۆیە ناتوانین بڵێن یۆڤانتۆس خۆ لەوانەشە ئێستا یۆڤانتۆس بێ پاڵۆن دواتر بینەران و هاندەران بڵێن کاکە خۆمە دوانێ هێنابوو تەلەڤزیۆن وەڵام خۆ یۆڤانتۆس ئەوە نییە نا بەڵام مەوزوع ئەوە وەکو نییە. ئەوەی کە ئێستا باسیکەین یۆڤانتۆس ئەو تیپە تێکشکێنەرە نییە بەڵێ ڕاست زۆر باش. مڕەشەحێکی سەرەکی نییە. بابەتە گرنگەکە لە لێدوانەکەی ڤالڤێردی لە ئیسپانیاوە دەست پێ دەکەم لە پەیامی ساڵی 2019 وتی دڵخۆشم بە ئاستی یاریزانەکانم دڵخۆشم بە تیپەکەم کە ئامانجەکانمان بەدیهێناوە تەنها شکستی لیڤەرپوڵ ناخۆشترین ڕووداوی 2019 بوو، هەر ئەوەش هۆکار بوو بۆی کە جامی شای ئیسپانیاشمان لەدەست بچێ، ئەگینا ئێمە پاڵەوانی خولەکانی ئیسپانیا دەبووین. لەسەر بەرشەلۆنە و پاڵەوانی ئیسپانیا و ڤالڤێردی لە ساڵی 2019. ئەزانی کاک محەممەد ڤالڤێردی پێنج هەفتەی سەرەتای خولی ئیسپانی بە ئینسۆفاتی و ڕافینا و گریزمانەوە یاری کردووە. ئەمە لە سەرەتای ئەم وەرزەوە. بەڵێ. وەرزی نوێ. 2019 بۆ 20 ئەم هەفتەی ئەم سەرەتای وەرزە پێنج هەفتەی خولی ئیسپانی لە 19 یاری بە ئینسۆفاتی و گریزمان و ڕافینا یاری کردو یعنی نە دیمبلی نە میسی نە سوارێز یاریان نەکردو ئاواش نەیهێشتووە ڕیاڵ مەدرید لە پێشەنگی ڕیزبەندیا بێ ئەمە ڤالڤێردی کاڵن خراپ یعنی هەموو ئەو نوقتە گەورەی کە لەسەر ڤالڤێردی ڕاهێنەر هەیە ئەو دوو یاریەی لیڤەرپوڵ و ڕۆمایە کە بە هەموو یاریزانەکان دانیان پیانا هیچی خەتای ڕاهێنەرەکە نەبوو ئیتر ئێمە لێرەوە یین ئەڵێن مدەڕیب ئەو دوو یاری یاوە بەدەستەوە نازانم یعنی تۆ میسیەک هەموو ڕۆژێک لەگەڵ ئەم ڕاهێنەرەیە ئەژی نەڵێت خەتای ڕاهێنەر بووە من لێرەوە بڵێم خەتای ڕاهێنەر وەڵی من خەڵەتەکەم تۆ یاری یەکەم ئەڵێ بۆ یاری دۆم بە هەمان پێکاتەوە بەشداریەکە یەکاکە یاری یەکەم سێ گۆڵی لێ کردو یاری دۆم پێکاتە بگۆڕێ ئەڵێ بۆ پێکاتی گۆڕیەوە نەی گۆڕیەوە ئەڵێ بۆ نەو گۆڕیەوە یعنی هەر مەوزوعی ڤالڤێردی ئەوەیە کەسێکە لە ڕووی سەحافەوە خۆشەویست نییە و کەسێکە شانسی نییە سەحافی لەگەڵا نییە ئیجینا ئەم تیپەی کە ڤالڤێردی بەدەستیەوێتی زۆر زۆر کێشەی زیاتری هەبوو لە زۆر تیپەکانی تر بەڵام کێشەکانی چارەسەر کردو کاکە تیپێکی وەرگرت نیماری ڕۆشت بوو تیپێکی وەرگرت دیمبلیان بۆ کڕی بوو بۆ جێگای نیمار شەش مانگ ئیسابە بوو کۆتینۆیان بۆ کڕی بوو هەر ئێستاشی لەسەر لە بایەر نەهاتۆتۆ تایم یعنی وا وتمان ڤالڤێردی خەڵ نەیزانیوە بەشداری بە کۆتینۆ بکە ئەی بۆ لە بایرن هیچی نەکردووە ئەی خۆ کۆتینۆ لە ژێر دەستی تیتی ڕاهێنەرا بوو بۆ لە مۆندیالە هیچی نەکرد بۆ لە کوپا ئەمریکا هیچی نەکرد ئەستێری یەکەم بوو لە کوپا ئەمریکای بەڕازیل. هی یەکەم بەخوا سێمیش نەبوو یەکەم ئەتوانین بڵێن ئەلیسۆن بوو دووەم ئەتوانین بڵێن خیسۆس بە سێم ئەتوانین بڵێن تیاگۆ بوو یعنی چوارەم پێنجەمیش نەبوو ئێ خۆ وا وتمان ڤالڤێردی تەمەرکوزی غەڵەت بوو خۆ لە بەڕازیل لە جێی خۆیان یاریەکە خۆ ئێستا لە بایرن میونشنا کەسی یەکەمی بایرن میونشنە بۆچی هیچ نییە یعنی مەوزوعەکە وێ ڤالڤێردی کەسێکە لە ڕووی سەحافەوە پشگیری ناکرێت نەک پشگیری ناکرێت دژیە وەستنەوە بەدەر لەوە هیچ شتێکی تر من لەوە نبین ئەوەی یعنی ئەوەی کە ویستویەتی کردوێتی بەس یەک دەسوخەتی ڤالڤێردیم پێ بڵێ بەسە تیپەکەەوە دیار بێ یعنی یەک شێوازی ڤالڤێردی ستا بۆ منە باسی مۆرینیۆ کرد مۆرینیۆ ئەڵێن یەکسەر وای کرد ماوریسیۆ ساری پێویستی بەکات ئی باشە یعنی ئەوە خۆ ڤالڤێردی پێویستی بەکات ڤالڤێردی کاتی دراوەتێ خۆ من لەو ئاستەیان نیم من قەت ناڵم ڤالڤێردی خراپ باش قەت قەت ناڵم من ڕاهێنەری من لەم بەیا بێمە ڕاهێنەری تیپی دووەمیش دوو نازناوی خولی ئیسپانیای لەسەرێک بەدەست خەبەر هێنا. نییە ئیسپانیا خەبەر نییە چۆن بەڵام خەبەر نەکا؟ نازناوی خۆ ئیسپانیا کۆمەڵێ بردنی واقعی ئیسپانیا ناو خەبەر یاری نییە هەبوون بیبات. کۆمەڵە واقعی ناو یاری خۆمە هەبوون ئیتاڵیا نییە کاکە خۆم ئەڵمانیا کۆمەڵێ نییە. یعنی ڕەفتاری ناو یاری هەبوون کە دەست و پەنجەی ڤالڤێردی بە من دیفاع لە ڤالڤێردی ناکەم بەڵام منیش دژایەتی ناکەم بردنەوە یعنی تۆ بردنەوەی چۆن قەناعەتە کلاسیکۆ بە خۆت دەیە کە بەبێ دیفاعی لێ ئەستێرەکانی یەکێک لەوانە بردنەوە لە ئەنتەر میلان بە game ی دووەم و بە یاریکردنی ڤیداڵ بە شێوازێکی جیاواز لەگەڵ ئەوەی یاری یەکەمیش کە لەگەڵ لیڤەرپوڵا یاری کرد لە ناو کامنووە یعنی بەشداری پێکردنی ڤیداڵ هەمووی تووشی شۆک بوون بۆی کە ڤیدال چێکێک بێ بۆی کە بەرشۆنە تووشی شکستێکی گەورە بەڵام بینیمان ڤیدال یەکێک بوو لە کەرەسەکان یعنی بەدلی ڤیدال لە یاری ئەنتەر میلانە زۆر جیاواز بوو لە سەرەکیبوونی ڤیدال کاکە واز لە بەدل بێنی ئەی تۆ ڕاهێنەری بەدلێک پێ ئەو یاریزانە بۆچی سەر کورسی کورسیە دەکە پێ خراپ باشە کردووە من هەر ئەو پرسیارە ئەبێ شێوازی یاریکردنی تیپ بگۆڕێ ئەڵێ کاکە. ئێمە ئامانجەکانی بەرشلۆنەمان لە ساڵی 2019 کام ئامانج پێکا. ئەی پێ کام ئامانج یعنی یەک ئامانجم پێ بڵێ ئامانج ئێستا کاکە هەندرانی بەرشلۆنە لالیگایان بۆ چییە یعنی تۆ میسی و پێ کاک محەممەد باشترین زانی جیانە پێ کارگێڕی یەک- بەرشەلۆنە کاک وەی محەممەد بێ. یەکێک لە باش تۆ باشترین یاریزانی جیانە پێ باشە یەکێک لە باشترین گۆڵچەکانی تۆپی پێ و جیهانە پێکە تێرشتیگرە باشە دیت ینی ئەزانی چی کاک محەممەد مەسەلەی یاریزان بەرە ئەو لاوە تو ئەبێ بی ئەم یعنی دەست و خەت بە تیپەکەوە دیار بێ کاکە سەی کۆنتی ئەی بۆ بەرشەلۆنە دووری ناخات کە ئەمە بەرشەلۆنە ئەزانی چی یەک شت پێ بڵێم بەرشەلۆنە هەمیشە حەوسەلەیەکی زۆر زۆر باش لەگەڵ ڕاهێنەران هەبوو ئەی بۆ قەت لەگەڵ نەکەوتو ژێر تی- فشار. بۆ لەگەڵ بۆ بۆ لەگەڵ بۆ تاتا وەرزێکی مارتینۆ نا کاکە کاکە لەگەڵ تا کۆتایی وەرزێشتیەوە یعنی چی بەرشەلۆنەم پێ بڵێ لە ناوەڕاستی وەرزە ڕاهێنەرێکی دوور خستبێتەوە نا نا ئاخر بۆ- چەند ساڵە بەرشەلۆنە ڕاهێنەرێکی دوور نەخستۆتەوە تا وەرزەکە کۆتاییەت ئەنجا دوایەوە ڕاهێنەریکیان ئەنجا تاتا مارتینۆش لە دۆخێکی خراپە هاتە سەرەوە کاکە ئێ بەس باشە خۆ ئێستا حالی حازر وەرزێکیان ناوە بە تەنگەی ڤالڤێردیا خۆی ڕازی نییە هەموو شتی ئامادەیە بۆ بەرشەلۆنە ئەگە بۆ ڤالڤێردی نەکردنەوەی؟ ڕازی بێ وەرزێکی تر بۆ وەندەکەی بۆ نوێکەرەوە ئێ کاکە یعنی تۆ بڵێ ئێمە لێرە و بڵێن وەڵا ڤالڤێردی خەتایەتی بەرشەلۆنە یانەیەکی گەورەی ئەو هەموو ڕاوێژکاری هەیە ئەو هەموو کەسایەتی بەتوانای هەیە نەت نەڵێ کاکە ئێ باشە تۆ سڕی ئیزنی- دوور نەخستنەوەی یعنی چی؟ ئەبێ شتێک ئەخ، هەبێ ئەی باش کاک سڕی دوور بامانجە. سڕی دوور ئیلا- نەخستنەوەی چیە باشە ئێڵا سڕی یعنی ئەو ئەو دوور ئەو ئەو شێوە گەورە یعنی تۆ بەرشەلۆنە ستا بە تیپێکی گەورەی عالەمە بین بەڵێ بە دڵنیایە. کوا کاکە بینی لە تیپ هجومێکی ئۆساسۆنا هەموو بەرگریکارانی بەرشەلۆنە بۆ بۆ ئەم دیو دیوەکە بابە ئەوە یارییەکە ئاخر بامانجە. ڕەوەز گیان هەموو ساڵێک بەرشەلۆنە لە سەردەمی لەم دوو وەرزەی ڕابردووە لە سەردەمی ڤالڤێردیە هەموو هەردوو وەرزەکە پاڵەوران نەبوو بەس بۆ هەر سێ نازناوەکە. بۆی کێوە بۆی کێوە بەڵام بۆی میسیەوە کاک محەممەد دەبێت تۆ دان بۆ ڕاستیا بنێی بەرشەلۆنە بەردەوام لە ئەبتاڵە پێش ڤالڤێردیش بەرشەلۆنە و تیپە بووە کە لە دەرەوەی ساحەی خۆی خراپ بووە میلان بە کۆمەڵێک بە پێچەوانەوە دوویش لەناو سا نا نا کاکە پێ کاکە دەڵێم. کاکە دۆخێ ڕووە ئێنریکی کاکە. مدەرریبی بووە چوارویش بە پاریس سان جێرمان کاکە دۆڕای. دۆخ میلان داهاتەوە- لە- لە خراپترین بارودۆخیا بووە دوویش کاکە، لەناو سانسیرۆ کاک لە محەممەد، بەرشەلۆنەی دۆخ- بردووەتەوە ئەنتەر دۆخی میلان تیپ- سێی لێکردووە لە قیمەی گواردیۆلا کاکە دۆخ دۆخ تۆ تۆ تیپ نەدۆڕێ تۆ تۆ ئەڵێم تۆ دە ساڵ لە بەرشەلۆنە وەرزێکا یەکێکە لەو تیپانەی کە لە دەرەوەی ساحەی خۆی خراپە ئاخر کاک محەممەد لە ناتوانانی چامپیۆنز لیگ. ئەمە تەعمیمی بەسەر مەوزوع بە تیپەکەی. ڤالڤێردی نییە ئەخ لەگەڵ هەموو تی من ئەنجامەکانە پێڵم و لەگەڵ ئەنتەر ئێ میلان تۆ تۆ تیپ نەدۆڕێ کاکە تۆ بارا کاکە دۆڕاوی لەگەڵ بارا چوارویش دۆڕاوی لەگەڵ پاریس سان جێرمانا چواروی ئەمە پێش ڤالڤێردی کاکە ریال مەدرید لەگەڵ ڤۆلفسبۆرگ میلان دویش کاکە دۆڕاوی. ریال هاتۆتە مەدرید سەر هاتۆتە مۆزۆکە هاتۆتە سەر ریال ڤالڤێردی هەمووی یاد یاونەتەوە ریال سەر مەدرید ڤالڤێردی. دەرو ساحەی خۆی ڤۆلفسبۆرگ دوو گۆڵی لێکرد لەو لا ئەدۆڕا هاو لەم لاو سانتیاگۆیا قەرەبوویە کردەوە تۆ یاری ڕۆشتن و چوون و هاتن وایە ڕەوەز ریال بدایەت باسی مەدرید یەک یۆڤانتۆسی یاری کرد دۆڕاوە. کاکە ریال هێشە بەسیری دۆڕاوە من چۆن بەرشەلۆنە هەمووی دۆڕا هات نمونەیە قەرەبوویە لەبەر کردەوە چاو. کاکە میلانە چێڵسیە ئەنتەرە پاریس سان جێرمانە کاکە بایرن کاکە میونخە. کاکە یاری ساح چاو تیپان تیپی گەورەن ئەی لە ساحەی خۆیان نابێ باش یاریکە ئەی تۆ تۆ هەمووی باتەوە هەمووی باتەوە باتەوە شتوە وەڵای چۆنە بێ میلان لە لە کاتێ تۆ دووی پێیان لێ نییە بردەوە. چوار و هیچ و دوو هیچ و سێ هیچ ئەزانی من مەسەلەکەم ئێستا چییە؟ خاتۆ ئێستا کاکە ئەو کاتی تۆ ئەو خوا نادیانم پێ بڵێ بە سەحمەت وەک ئێستا وتت خۆ ئێستا میلان. لەبەرمە بەس حەزەکەم بیڵێیتەوە میلان باشە ئینتەر میلان ئێ. بایرن میونخ باش. چێڵسی باش ئەم ناوانەی کە تۆ باسیەکەی لوتکەی تۆپی پێ نین. بەس ئایا جواب ئەو بە کاتی میلان تۆ جواب بەرەوە تۆ خۆ بە جواب پاریس سان جێرمان بە سەرچاو لوتکەی تۆ ئەو پێ کاتەی ناتوانێت کە چوارویش پاریس سان جێرمان لە بەرشەلۆنەی بەخۆتیتی بردەوە بوو نەوەڵا. چۆن بەقوت نەبوو وەڵا مدەر بەقوت کورە نەبوو. بابە ڕاهێنەرەکەی خراپ بوو ڕاهێنەرەکەی لە ئەی چۆن ئاستای چوارویش بردیەوە؟ ڕاهێن نانا بەستم ئەڵێ من لوتکەی تۆ پێ بوو یاریزانەکان لە پەڕی ئاستا بوون پاریس سان جێرمان مرەشەح بوو بۆ نازناوی چامپیۆنز لیگ بە دیماریا و کاڤانی و جا پێ چوار بڵێم گۆڵ لە سەیر. ئێستا بەرشەلۆنە تۆ کرد. ناوە لە گەورانەی کاتێک ئەو کەوتن MSN ئەو ناوە گەورە پاریس سان جێرمان گەورە نییە با ئەو ئێستا کاکە ئۆساسۆنایە بەگیرە هێنێ خیتافیە بەگیرە هێنێ خۆی ڕاستە کاکە گیان تۆ باسی ئەوە مەکە تۆ چێڵسی لێو بردوێتەوە و ئایسی میلان و ئینتەر میلانەکە سری خیتافی و ئۆساسۆناوە چەند یاری لە دەرویاری باشە پاڵەوان بوونی وەرزی ڕابردووی بەرشەلۆنە پێ دوایە چۆن لە زەعیفی ڕیال مەدریدا بۆ دۆخە خراپێکە بەسەر ڕیال مەدریدا هەو ڕۆناڵدۆ ڕۆشتبوو ئێ خۆ وەرزی پێشتر ڕۆناڵدۆشی تیا بوو کریستیانۆ ڕیاڵیش بەقوەت بوو زیدانیش مدەڕیب کلاسیکۆکانیش هەموو هەتا ئەم توانی ئەزانی ئەو جوزئیاتە تۆ ناتوانانی تۆ یەک دێڕ بۆ بێنی بڵێ وەڵا ئەم دێڕە بەو شێوە ئەی بۆ ئەو وا بوو. ڤالڤێردی تا چەند یەکەگرێتەوە لە پەیامی ساڵی 2019 بەوەی کەوتی ئێمە لە 2019 بە دەستکەوت بووین پەیوەستە بە ئاماژەکەمان بازاری پێکەوە. پەیوەستە بۆ بازارەوەی کە بەرشەلۆنە بۆیە کاکە بۆشی ناکە پێم وایە چونکە زانی بۆ کاک محەممەد زانی کێشەی بەرشەلۆنە لە چیایە با من نەکەومە بەرەی دژایەتی ڤالڤێردیەوە نەخێر ئەو من هیچ لە ئاستی مساعدی مساعدی مساعدەکەی ڤالڤێردیشە ناتوانم قسەکەم با ئەوە ئەو اعترافەکەم لێرە ئێوە کەسیشمان ئەوە هەڵاکەین بڵێن وەڵا ئەم ڤالڤێردی ئەمە هەڵەی کردو ئەمە کێواکە نە بەڵام با من یەک شتە پێ بڵێم کێشەی بەرشەلۆنە چییە کە ڤالڤێردی نەیتوانی چارەسەری کە من ناڵێم ڤالڤێردی ئەڵێ بەڵام کێشەی ڤالڤێردی پێ بڵێم کێشەی بەرشەلۆنە کاتێک کە تۆ تیپێک دروستەکەیت یت بۆ منە کێشت لە هێڵی ناوەڕاستە هەیە ی ئەبێت یا یاریزانەکە بۆ خۆی ڕاهێنەرەکە یاریزانێ بۆ یاریزانێکی ژیر بوو و هاتووە کۆنتترۆلی ناوەڕاست دەکات بۆم لە وێنەی زیدان سەیرکە خاڵی قوتی ڕیال مەدرید لە چیا بوو لە بەرگریا بوو لە هێرشبەرا بوو کورە ئەو تۆنی کروس و مۆدریچ و کاسیمیرۆ بوو خاڵی قوتی ڕیال مەدرید بەرچەلۆنا کێشەی هێڵی بەرگری هەیە ڤالڤێردی بۆ خۆی یاریزانێکی گەورە نەبووە لە هێڵی بەرگریە تاوەکو بێت ئەوەی کە ئەو ئەزموونەی کە هەیەتی لە بەرگریکردنا و کەس پێی نەوتووە تۆ بۆ خۆت ئەگەر یاریزانێکی بەرگریکار بیت ئەزموون پیاکەی ئەزموون پیاکەی سەیر ڕۆناڵد کیومان کە کیومان بۆ خۆی یاریزانێکی گەورە بوو لە هێڵی بەرگریە کە ئێستا بێ بە ڕاهێنەر ئەزانێت چۆن ڕشتەی هێڵی بەرگری دروست دەکات چۆن بەرگری بکات تا ئێستا ڤالڤێردی سەلیقەی ئەوەی نەبووە بتوانێت هێڵی بەرگری تۆکمە بکات یعنی ئەتوان هەموو ماشایەتین ئەو برادرانی کە ئێستا ئەو هاندرانی کە بینەرانی کە سەیرمانەکەن یعنی هێرشبەرێکی مەغریبی هێرشبەرێکی جەزائیری ئەتوانێت هەر چوار بەرگریکارەکەی هێڵی بەرگری بەرشەلۆنە بۆ شپرس بکات کاتێک کە بەرشەلۆنە بەهێز بوو یعنی من پرسیار لە ئێواکەم ڤیکتۆر ڤالدێس باش باش بوویان تێرشتیگن ڕەحمەتی لێبێ ئەی بۆ تێرشتیگن گۆڵ زیاتر لێکرد ئەی بۆ تێرشتیگن خەڵاتی زامۆرا بەدەست ناهێنێ بابە ڤیکتۆر ڤالدێز پۆیۆڵ دەردی قسەکەی کە لە فەیسبوک بڵاو بووە تەواوی کەم ها دیێڕی توایەوە هێڵی بەرگری بەرشەلۆنە کێ بوو پویۆل بوو پیکێ بوو ئەبیدال بوو ئەلڤێز کەواتە مەترسیەکە لەسەر ئەو کەم بوو کەواتە ئێستا تۆ کێشە وێڵی بەرگریە ئەدە چارەسەری کەم بە دوو تاریقە چارەسەرەکرێ یا ئەوەتا تۆ ڕاهێنەرێکی بە ئەزمون و چاک و بیانی ڕشتەی هێڵی بەرگری و چاک دروستەکەی یی تیپەکان یاریزانەکان تەوزیفەکەی چۆن بەرگری بکەن باشە یا ئەوەتا بەرگریکاری چاک هێنیت وەکو بینیمان لە لیڤەرپوڵ لیڤەرپوڵ خۆ دۆخێکی باشە نەبوو هاو ڤان دایکی بۆ هێنا ڕۆبەرتسۆن کاری باش بەرگریکاری پاڵەوانی جیهانە لەگەڵا سەمەلۆم تێتی پێکان نایە کاکە پێکان نایە کاکە حەمە پێکان نایە یعنی تۆ تێ بڵی وڵا کوا ئەم تیتی ئەم ساڵ ساڵ تووشی پێکان کاکە هەر ئەستان ئەستان بەدەنگی بەرز ناوی ئەم تیتی بێنی گڵیتەکەی بەرشەلۆنەش لە کاکە جێگای ئەستان یاریەکە لە کاکە ئەساسیە. ئەستان ئێستا هەر بەدەنگی بەرز ناوی ئەم تیتی بێنی تووشی پێکان نەبێ ڕەوەز پۆستێکی کردبوو لە فەیسبوک باسی عوسمان دیمبلی کردبوو برادەرێک قسەیەکی زۆر جوانی کرد نووسی بە ساقەتان بە هێواشی لایک بکەن تووشی پێکان نەبێ خۆی ڕەوەز خۆی وتی ئەڵێ یعنی پێکان پێکان بەڵام چ تیپێک بەهێزە ئەو تیپەی کە تۆ یت ئەبێ یەدەگکەت وەکو سەرەکیەکە دوابێ بۆی کە تیپێکی کاوێ چاک ڤالڤێردی کێشەی مێرکاتۆ تۆ کۆتا قسە لەسەر کاک محەممەد با من و با نەموتە باوان کێشەی مناقەشە مێرکاتۆ نەموتە کێشەی مێرکاتۆ ئێستا ڤالڤێردی ناڵێم سەلیقەی ڤالڤێردی بەرگریکردنی نییە مدەڕیبێکی خراپە و لە جێی بەرشەلۆنە کێ وتیتی نا بۆ نمونە ئێستا ئاخ، من نەموتوە لەسەر من ئێستا من نەموتوە ڤالڤێردی ڕاهێنەرێکی خراپە بەڵام ئەڵێم بەڵام بەڵام باشی نییە و ڕاهێنەرێکی شیاوی بەرشەلۆنە نییە. ڕاهێنەرێکی بە سەلیقە نییە بۆ دروستکردنی تیپ شەل نییە پای شکاوەکان. مەسەن لە ڤالڤێردی باشتر کێ ئێستا بۆ جێگاکەی بەش بۆ جێگای تێری هێنری نا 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 نەخێر تێری نیستی تێری حالی زۆر جوان لە ڕۆناڵد بەلجیکا کومان؟ لە بۆ ڕۆناڵد کومان بۆ ئاوا یعنی هۆڵندا خۆ بۆ ئەترسم بڵێن ڕۆناڵد کومان هۆڵندای بە خۆت کرد هۆڵندا ئێڤەرتۆنی کاول کرد باشترین پێکاتی ئێڤەرتۆن هەیە دەریان سەر کرد. کەسێکە توانێت ڕۆناڵد بین بکە مەسەلەکە ڕۆناڵد کومان نییە ئەزانی چی کاک محەممەد ئەم هەموو قسەیەمان لەسەر ڤالڤێردی هەیە تیپەکەی بە یەکەم گەیشتۆتە قۆناغی شانزە بە شەش مناڵەوە چۆتە ناو ئینتەر میلان و هەر بۆ خۆشی یاری کرد بردیەوە. لە خولی ئیسپانیا بەڵام میسی لە دەربێنەوە بە ڕیاڵ زاراگۆزا بەرشە والله بە بێ وەڵام میسی لە دەربێنە میسی لە دەربێنە کە تۆ وەسفەکەی بە کۆنتی و ئێستا باسی ئینتەر میلانی یەکەمی خولی ئیتاڵیایی بردەوە بە شەش مناڵە ئەوان ئەوە بە شەش مناڵە. ئەزانی چی تۆ خۆت وتت نەوە ئەوەش خولەک ئەو جای وایە یاریە. جیاوازە ئەو نەوە خولەکە منیش ئەوە قەت دەڵێم. کۆنتیم وا بە ترسنۆکی نەبینیوە لەوەتەی من کۆنتی کە ڕاکە آه، دۆخی حتا یاریەکە کە جیاواز یاریزانی بوو، یۆڤانتۆس لەسەر بوو ساڵ کە یاریزانی شتێ. یۆڤانتۆس بوو کە ڕاهێنەری چێڵسی بوو کە ڕاهێنەری ئیتاڵیا بوو کە ڕاهێنەری یۆڤانتۆس بوو قەت وا بە ترسنۆکی کۆنتیم نەبینیوە هات هەر تەسلیم بوو ئەو کەی یاریکردنی کۆنتی کەی شێواز یاریکردنی خۆ کۆنتی مەجال ناکا ئێستا بەرشەلۆنە یەکەمی خولی ئیسپانی نییە با. بە یەکەم نەگەیشتە قۆناغی شانزەی چامپیۆنز لیگ با. بەم هەموو خراپیەوە بە شەرتێ من پێنج هەفتە شەش هەفتە یەکەم پێڵم بە خۆ خۆشمان بینیمان بێکۆ سەیرمانە کرد کە میسی و سوارەز و نیمار یاریان نەکردووە اینجا ئەم سیانە هاتوونە تۆ سیانەکەی دوا یاریان نەکردووە وا بوو یانەکە کە پیچێ و ئینە یاریان نەکرد جارێک ڕاستە. بۆسکە دیفاع بوو یعنی بەم هەموو کێشەیەشەوە ئەم تیپە هێشتا یەکەمی خولی ئیسپانییە و بە یەکەمیش گەیشتۆتە قۆناغی و لە لە کۆمەڵێک شا چۆتە سەرەوە دۆرتمۆن و ئینتەر میلانی لەگەڵا بوو کە ماوەیەک دۆرتمۆن یەکەمی خولی ئەڵمانی بوو. یەکێک بوو لە تیپە هەرە باشەکانی ئەم کاک ساڵی محەممەد وازە چامپیۆنز لیگ. سلافیا براگ بێنە دۆرتمۆن یەکەمی خولی ئەڵمانی بوو ماوەیەکی زۆر و ئینتەر میلانش هەتا ئێستاش یەکەمی خولی ئیتاڵیە بەم جۆرە گەشتە قۆناغی شانزە پێویستی بە یاری ئەخیر نەبوو لە کاتێکا میسیش لە یەک دوو یاری سەرەتای خولی یانە پاڵانکاری نەکرد یعنی ئەم تیپە لە گۆترە ئاوا گەیشتۆتە ئەم قۆناغە دواتر کاک کاک محەممەد بەس تێم گەێنن لە دوورخستنەوەی ڕاهێنەر ئاسانتر نییە بۆ بەرشەلۆنە بۆ دووری ناخەنەوە یعنی ئینریکی دووری خەنەوە کاکە من ناڵێم با لابرێ ئەزانانە خەلەلێک هەبێ ئەگەر خەلەلێک هەبێ لەم بەرنامەیە بێ حەل حەل کرێ ئەگە خەلەلێک هەبێ لە بەرشەلۆنە بێ حەل کرێ کاکە خەلەل هەبوو لە ڕیاڵ مەدریدا لۆپتیگی دەرکرا خەلەل هەبوو لە ڕیاڵ مەدرید سۆلاری دەرکرا زیدان هێنرا بۆی چارەسەر بەڵام ڕەنگە سیاسەتی کارکردنی ڕیاڵ و بەرشەلۆنە باشە باشە مثال تۆ ئەکەم کاک محەممەد خوا پرسیار تۆ ئەکەم چی بۆ خولەکانی نا نا بەخوا بۆ خولەکان نییە ئەم شەو قسەی ئیتاڵیا ئیسپانیا باشە زیدان چ گۆڕانکاریەکی بۆ کرا چی بۆ زیدان کرا چ بازارێک بۆ زیدان کرا بازارێکی گەورەی بۆ کاما دێ پێم بڵێ کاما کاما پێم بڵێ کاما ڕۆدریگۆی بۆ کڕا یۆڤیچی بۆ کڕا هیدین هازارد بۆ کوا کاما کاکە هازارد دەری سابە بووە یوڤی تە یاری پێ ناکا کاکە بۆ خۆی یاری پێ ناکا ئەمە خۆی یاری پێ ناکا باشە بەو چەکانی پێ میلیتاوی بۆ کڕی و منتەخەبی بەڕازیل یاری پێ و یاری پێ ناکا کاکە بەو یاریزانە کاکە ئێستاش هەموو اعتیمادێکی لەسەر فێرناند مێندی ناو لە تاک دیفاعی چەپ و دوای مەجبوری کاکە یاوێتی و ئێستاش بەلای هەموو ئێستاش هەمووی هەموو اعتیمادێکی لەسەر یاریزانەکانی پێشوویەتی برام ئەوە ئێستاش زیدان اعتیمادێکە لە ناچ خۆیەتی. ئێس ئافتە ئەوە زیدان خۆیەتی باشە بێ ئەوە زیدان باجە- خۆیەتی یەت باشە. یەت چۆن چۆن تیپەکەی ئەبێ تەوزیف ئەکات. باجەکەی با کێ باجەکەی با ئەبێ باجەکەی با زیدان بۆ باجەکەی بات ئێ، ئای وەڵا تیپێکی زۆر ڕێک پێک وەڵا لە کلاسیکۆیا مستحق بوو بە جیاوازی دوو گۆڵ ئێ بەس لە جوان کلاسیکۆ یاری کاکە پێنج یاری شەش یاری کلاسیکۆی ئەی نەبردووە دوایەوە بەرشەلۆنە. هاتووەتەوە یاری ئەتلەتیک بلبا مستحق بوو بۆی کە هەر زوو بدۆڕێ کاک محەممەد نا نا ئەزانی چی تۆ سەیرکە ئێستا ئەمە بە ئەمە یعنی تۆ ئەتەوێ بڵێی یعنی زیدان ئەو کەسێکە زێدان دەست و خەتی جێدەستی دیارە بە سەلیقەی ڕیاڵ. زیاتر بە- بەڵێ بەڵێ زێدان زۆر ئەی بۆ جیاوازترە وەرزی کلو- ڕابردوو کە هاو ئەم سەلیقەیە دیار لە نەبوو کەیا هات لە کەی لە لەو تیپێکی وێران کاتێکەوە تیپێکی ڕووخاو تیپێکی تیپێک بوو داماو سێ مانگ بوو چوار مانگ بوو خۆی بەجێهێشت بوو با من ئەمە واقعی ئایز بەڵام ئەی هاتبوو بۆ بەسەر ئەو کاتەی کە هاتە شوێنی بنیتز ڕۆناڵدۆوان لە قیمەیا بوون هەموو شتێکی لە ئەبتاڵ و هەموو شتێکا یەکلای کردەوانێ بۆ بەم بەم دوو مانگە سەلیقە و هەموو شتێکی دەرکەوت بۆ لە ئێستا لە گەڕانەوەیە لە کاتێکا ئێستاش تیپەکە دەرکەوت خۆی چوار ساڵ بوو ئێستاش لەگەڵیا بوو تەنها سێ مانگ ئێس- بەجێهێشت بوو سەلیقەی دیار نەما ئێستا با چۆن من توم سەلیقەی دیار نییە منم سەلیقەی زیدان بەدەستی تۆ بەگەو نەم دیارە ئەی وەرزی ڕابردوو وەڵا بوو چی پێ ئێستا من نەکرا ئەڵێم ئێستا ئێستا ئەوەی کە ڕیاڵ مەدریدی ڕاگرتووە زینەدین زیدانی ڕاهێنەرە زانیم بەستەکە لە چێکم بەستەکەم با من هێرش ناکەمە سەر ڤالڤێرد دژی ڤالڤێردینی بەڵام من خوا ڤالڤێردی گەورە دژی ڤالڤێردی نانا دژایەتی ناکەم کاکە نابێ کاک محەممەد زانین چی ئەبێ ڕاهێنەر گەورە بێ نابێ سان پاولی ئاسابی نابێ سان پاولی ئاسابی ئەبێ ئەنتۆنیۆ کۆنتی یەک شتێ بۆ بگێڕمەوە ئەمە مێژووە باسەکە ڕات حەمودی هەموومانی ناسین کە یەکێک بوو لە گەورەی ڕاهێنەرەکانی عێراق بوو ئەحمەد ڕازی کە ئیتر ئەحمەد ڕازی ئەگەر ئەرجەنتین میسیە بێ عێراق ئەحمەد ڕازیە بوو یەکێک بوو لە گەورەکانی تۆپێ لە لا عێراق. من یونس مەحمودی ئێ علا کولین یعنی مەبەستم یعنی باسی مێژووەکە لەو جینە کۆنترە. لە جینە ئەحمەد ڕازی باشە ئە، لە سەردەمی خۆیاڵم سێ دەقە دواکەوتو ئەحمەد ڕازی سێ دەقە باش ڕات حەمودی پێوتو خۆ مەگۆڕە خۆ نەگۆڕیت دواکەوتوی لە ڕاهێنەر ئەبێ ڕاهێنەر گەورە بێ ئەبێ ڕاهێنەر شخصیتی کاریزمای بێ ڕەوەز ئەڵێ ڕاهێنەر میدیاکان نازان پشتیوانی ناکەن باشێک پرسیار کاکە بێ ڕاهێنەر بۆ خۆی گەورە بێ ئەگەر ڕاهێنەرێک گەورە نەبێ ئەو تەنسیقەی نەبێ یاریزانێکی وەکو میسی کە هەموومان ئەزانین خاوەنی هەموو شتێکە لە بەرشەلۆنێ بۆچی خاوەنی هەموو شتێک لە بەرشەلۆنە بۆ خاوەنی بەرش هەموو شتێک خاوەنی هەموو شتێک لە تۆی پێ بچووکی مەکە لە بەرشەلۆنێ. باش لە بەرشەلۆنە لە هەموو جیانە خاوەنی هەموو شتێکە میسی باشە کاکە من خاوەنی هەموو شتێکە. یعنی تۆ بەرشەلۆنە یان تۆ وای لەکەی قەرارەکانی بەرشەلۆنە بەدەست میسی بێ باسی ڤالڤێردی کە، باس باسی ڤالڤێردی باش. بکەم کاکە باش. ئەو مەوزوعێکی ئاخ وانە وانە بەخوای گەورە لە دوکبانە. کاکە عەفومان کە. بۆچی لە ئێنریکیە میسی یەکسەر یانی ڕەخنەیەکی هەبوو کە واقع هەڵەیە لە ئێنریکیە هەبوو بالفعل لە یاری ڕیاڵ سۆسیداد هەڵەیەکی کرد میسی ڕەخنەی هەبوو بۆچی لە ڤالڤێردیە یاری ڕۆمایان دۆڕانەوە یانی من ئەم قسەی ڕەوەز ئەمە واقعەکە لە یاری ڕۆمایان بە سێ گۆڵ دۆڕانەوە یاری ناو لێڤەرپولیان بە چوار گۆڵ دۆڕانووە بۆچی قسەیەکی لەسەر ڤالڤێردی لە کاتێکدا ئەخر نا نا مەبەستم لەوەیە یەک پرسیار ئەوەی کە معلوماتم نەوێت من لە ئیسپانیا ناژیم تا بێ بڵێم بۆ یان نزیک نیم لە میسیەوە بڵێم بەڵام گوێ لە من بگرە ئەخر من مەبەستم لەوەیە بۆ یەک یاری لەسەر ئینریکی ئەو کوڕە یەکسەر قسەی هەبوو باش بەڵام ئەگەر ڤالڤێردی هەڵەی هەبوو بێت لەم چەند یاریەی کە باسیەکەی ئەی بۆ لەسەر سان پاولی قسەی نەبوو کە هەموو جیهان ئەیوت میسی تەشکیلی ئەرجەنتین دانێ بۆیە قسەی نەبوو بابە میسی مەراحیلە ئینسانە گۆڕێ یعنی من یەک بە وەڵام بە کورتی وەڵام بەمەوە کە ئەڵێ بۆ قسەی نەبوو لەسەرەوەی ڤالڤێردیەوە یعنی تۆ هاتوویت لە یاریەکە سێ گۆڵە کردو ڕەوزەڵێ بۆ لە سێ گۆڵی کردووە هاتوو بە هەمان پێگاتەوە تۆ چوار گۆڵە لێکراوە لەگەڵ ڕۆمایە کە ڕۆما تیپێکی ئاساییە بەڕاستی لە خوار ئاساییشەوە وتی ڕۆما هاو چوار گۆلێک تۆ لە تیپ گۆلەکە باشە نەتوانانی لە گۆلەکە تیپێک ڕاگری لە دووەما ناتوانانی ڕایگری لە سێما ڕایگری یارەکەی ڕۆما خولێکی هەفتاوەش گۆڕانکاری کردووە باشە خولێکی هەفتاوەش یاری بەرچەلۆنە و ریال مەدرید کە یاریەکە بوو زۆربەی شیکەرەوەکانی جیان لە تۆڕە کۆمەڵاتەکان خۆیان نووسیبوویان و سەرەتا سیمیدۆ یاری پێکردبوو دوای سێرجی ڕۆبرتۆ نووسان خۆیان باشە بۆچی سیمیدۆ سێرجی ڕۆبرتۆ بەیەکەوە یاریەکەن با یەکەم جار یەکیان یاری کردایە دواتر بۆ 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 تەنشیتی هێڵی ناوەڕاست بتوانێ بڕواکە کلاسیکۆیە ڤالڤێردی مدەڕیب نەبووە بەرشەلۆنە پێنج گۆڵی لێکرا بۆچی ئەم کلاسیکۆ ڤالڤێردی مدەڕیب نەبووە باش وە باش بزانم مەسەن ڕیال مەدرید مەڵێن بە باشە ئەو ڕیال مەدریدە بەو پڕی باشیەوە گۆڵی بۆ لە بەرشەلۆنە بۆ لێ نەکرا بەس بەرشەلۆنە یەک تۆز باش بووە پێنج گۆڵی لە ڕیال مەدرید دەکرد ڕیال مەدرید کێشەی گۆڵکردنی هەیە لەگەڵ بلباویش هەمان کێشەیە بۆ ڕیال مەدریدش کێشەی ناو بۆکسەکەی هەیە یاریزانێکی متەرجمی چاکی نییە بتوانێت گۆڵ بکات. بەرشەلۆنەش کاکە ڤالڤێردی باجی ئەوانی یاوە باجی ناو بۆکسەکەی یاوە میسی تۆپە فەوتێنێ سوارێز تۆپە فەوتێنێ بەس گۆڵی چاکی شەبووە. کاک محەمەد لەگەڵ لیڤەرپوڵا چوار گۆڵی لێکرا خۆزگەم خەڵک ئەمە نەتاقەتی بەوە 90 دەقەی سەیری یاری لیڤەرپوڵ کردا من هەردوو یاریەکەی لیڤەرپوڵم سەیر کرد خوا بزانم چیان بەیەکەوە سەیرمان کرد یاری یەکەم کە سێ ویست بردوێتەوە کاک محەمەد کە سێ ویست بردوێتەوە تۆ سەیری کە واز دەبێ یاری یەکەم ناو لیڤەرپوڵ باشتر بوو لیڤەرپوڵ یاری لیڤەرپوڵ باش هەر بە هەموو یاریەکان خۆی یاریەکەی یاوە بە لیڤەرپوڵ باش یاریکە بۆیم پشت بە هێرش هەڵگەڕاو بەسەر یاری یەکەم کە ئەوە زیرەک نیەوە یاری یەکەم کە سێویست بردیانەوە بەرشەلۆنە سێ هەلی گۆڵی دروست کردووە دوانی گۆڵ بە دانیچان گۆڵ نەبوو ئەو گۆڵی سێم کە کرا بە لێدانی وەستاو بە تۆپی وەستاو بۆ یعنی بە هەلی گۆڵ سێم نیە یعنی بەرشەلۆنە لە سێ هەلی گۆڵ لە یاری ڕابردووە بڕۆن سەیری یوتیوب کەن کاکە بڕۆن سەیری گوگڵ کەن ئەگەر ڕوان نیە بڵێن کاکە ڕوان نەوتوو لە سێ یاریەکە دوانی گۆڵ بوو لە سێ هەلەکە دوانی گۆڵ بوو چەند گۆڵ نەبوو باشە یاری دووەم کە چواریش دۆڕا بەرشەلۆنە شەش هەلی گۆڵی دروست کردووە هیچی گۆڵ نەبوو شەش هەلی گۆڵی دروست کردووە ئێ کاکە ڤالڤێردی چی بکە میسی خۆی باشترین یارزانی جیهانە تۆپی هەڵتونی بە زەبێستی بەدەست هێناوە خۆی گۆڵچی گۆڵ ناکە گوناحی میسی چی سوارێز تۆپی ئینفرادی بۆ دروست کردووە میسی ناکاتە گۆڵەکە و گوناحی میسی چی گوناحی سەڵاح یاری ناکات لەو یاریە فێرمینۆ فێرمینۆش یاری ناکات ئەگەر میسی و سوارێز یاریان نەکردایە ناو کامپ نۆ وا بوو ئەنجامەکە کاکە نابێ بڵێ ئەگەر کاکە ئەزانی چی کاکە کاکە ئەمن ئەخیر مەڵێ ئینتەر میلان سەرەوە بکەم بەرشەلۆنە بەرشەلۆنە ئەو تیپە ئەی بەرشەلۆنە ئێستا ئەشیباتەوە بەڵام هاندەرانی دڵخۆش نین وایە یا وانیە جاران بەرشەلۆنە ئەشدۆڕا وەکوی کە جەنابە باست کرد ئەوت لە کێ و کێوە بەڵام هاندەرانی بەرشەلۆنە هەر متمانەیان بە تیپەکەیان هەبوو هاتەوە لەم لایەنی ئێستا بەرشەلۆنە ئەو تیپە نییە لەسەر دەستی ڤالڤێردی تیپێکی بەڕۆحێت و وەڵای ئەو ئەو بەرشە ئەو هاندەرانەی بەرشەلۆنە کە ئێستا بە بردنەوەی بەرشەلۆنە دڵخۆش نین هاندەری ڕاستەقینەی بەرشەلۆنە نین هاندەرە لێشاوەکان کە دوور بوون بۆ بن دیوارەکان بن ئەرێ وەڵا دیوارەکان ڕەسەنەکانی بەرشەلۆنە ئەوە نییە کە وەکو سەرکاری خۆمان ڕێک وای لێ ئەوە کەس نازانێت جمهوری چییە. حەج جمهوری 29 تیپە هەرچیەکەی باتەوە چەپڵە لێیە کاکە وەک خۆیەک لاکە زان جمهوری کامێن باش ڕەوەز یانە چمە ئینگلتەرا مانچستەر سیتی ئەوەی مامەنیش باسی کرد ینی کاک لەسەر نمونەی مانچستەر سیتی جیاوازی چیە لە نێوان مانچستەر سیتی ئەو پێگاتەی کە گواردۆلا دروستی کرد بۆ ساڵی 2019 ینی بۆ لەم پاڵەوانی و بەم بارودۆخە گەی مانچستەر سیتی کاک محەمۆ ئێمە من و خۆمان یاریزان بووین سێ چوار ساڵی ڕێک. لە فرقە شەعبیەکانە یاریمان کرد تا بگەین بۆی کە گەورەترین نازناوی فرقە شەعبەکان چی بوو تیپ لیژنە تیپەکان ئیتر ئەوە لەوە گەورترمانە یعنی چەند هەوڵمانە ساڵ بە ساڵ باشترە بووین تا نازناوی خولی تیپە میلەکان بەدەستین و ئەخیران بەدەستمان هێنا من ئەخیر دیفاع بوو بەهمەن هێرش بەر بوو نازناوی خولی تیپە میلەکانمان بەدەست هێنا بۆ ساڵی داهاتوو تاقەتمان نەبوو کە بەشداری پاڵەوانەتەکە بکەین بۆ هەر یەکسەر دەرکراین ها ڕاستە آه. تەلەفۆنی کرد بۆ لەبەر ئەوەی کە نازناوەکەمان بەدەست هێنا کاک محەممەد زانی شتێک بوو. ئامانجەکە و پێکات ئامانجەکەمان پێکات یعنی خەونەکە نەما تاوە ئەوەی خەون بوو بۆ بۆمان هاتبوو دی ئیتر شتێ نەما بوو دافع بێ وامان لێ بکا کە هەوڵی بۆ بین مۆسەلی مانچستەر سیتی ژوا بوو هەموو ئامانج مانچستەر سیتی مەسەر نازناوی خولی ئینگلتەرا بوو دوو نازناوی لەسەرێک بەدەستێنا ئەم دافعە لە دڵی زۆرێک لە یارزانەکانە نەما. پێشتری پلگرینی مانچینی پێشتری مانچینی و پلگرینی ئەمە بەس بۆ گواردیۆلا سەردەمی گواردیۆلا بەس ئێمە باسی سەردەمی گواردیۆلا ئەوەی کە گواردیۆلا هاو دەست نازناوی خولی ئینگلتەرا بوو یەکەم جار بەدەستی بێنێ دوو جار لەسەر یەک تۆ بەدەستی بێنی یەکسەر ئەو دافعە نەما لە دڵی گواردیۆلا لە دڵی بەشێک لە یاریزانەکان ئێستا دافعەکە گەورەتر بۆ بۆ نازناوی چامپیۆنزلیگ یعنی چی لاتو یعنی ئەو تینوێتی نازناوی خولی ئینگلتەرا بۆ مانچستەر سیتی نەماوە بەدەر لەوە تیپێکی تر هاتووە کە یارزانی باش فرقەیەکی باش و گوڕێک و گوژمێکی باشی بۆ هاتووە کە نازناوی خولەکە بەدەست بێنەوە ماوەی 25 سی ساڵە نازناوەکەی بەدەست نەهێنا یعنی شتەکە بەم جۆرێ تۆ خەونێکە هەبوو خەونەکە هێناوە دی لە جاتی جارێک دوو جار وە پێشم وایە گلەی نەبێت لەسەر مانچستەر سیتیەکە نازناوی خولی ئینگلتەرا بەدەست نێنێ شتێکی زۆر تەبیعیە تۆ دوو ساڵ لەسەرێک بەدەست هێناوە هیچ نا هەرچی ڕیکۆردی خولی ئینگلتەرا بشکانە هەموو نازناوەکانی خولی ئینگلتەرا بەدەست هێناوە یعنی ئەمە دافعێک نەماوە لە بین یارزانەکانەوە گلەیش لەسەر مانچستەر سیتی نییە بەڕاستی ئەگەر مساڵ بەدەستی نێنێ زۆر زۆر تەبیعیە شتێکی ئاسایی زۆر باش بامەن گیان لەبەر کاتی بەرنامەکەم ئەمەی کە تایبەتە بە خۆم ناچارە بچمە سەر فەڕەنسا و ئەڵمانیا بە گشتگیری لەسەر پاڵەوانەکانی فەڕەنسا و ئەڵمانیا لەبەرەوەی یعنی چامپیۆنزی گیژەکەمە بەر هەردووکیان ئەمکیان یەک پێڕن بە فەرەنساش و ئەڵمانیاش من لە سەرای بەرنامەکە شەوتمان لە فەرەنسا ڕکابی ڕاستەقینی پاریس سانجێرمان نییە و ئەمانە وات لێ ئەکات لە چامپیۆنزیگا باجەکەی بی کاتێک کە تۆ لە پرێمەرلیگ تۆتنهامێکی بە قوتەکەی ئارسناڵێکی بە قوتەکەی مانچستەر سیتیەکەی چێلسیەکەکەی ی کریستال پاڵاسێکەکەی واتفۆردێکەکەی ینی هەمووی لیستەر سیتیەکەکەی کەمەر شکێنە هیلاکەکە ئیڤەرتۆنێکەکەی سەلیقەی یاریکردنیانی تااقەت یاری و نابێ لەگەڵیا کاتێکەکەیتە چامپیۆنزیک بە گڕوتینەوەیت ئایمتحانی بەکەلۆریمانە کرد لە پۆلی شەشە مامۆسای کیمیای ڕەتانی هاچتە بەکەلۆریەوە بە ئیسراحەداوە لەکە جوابەیە لێرە تەسەورەکەم ینی نمونەیەک بێ بێنم و بیش بێنم بۆ کاتێک کە تۆ خولەکەت بەهێز نەبوو کاتێک کە ڕکابی ڕاستەقینەت نەبوو لە چمپیۆنزیگا عیب و عارەکانە دەرەکەوێت یعنی ئێستا لە لە فەرەنسا سی ئەو تیپێک کە پاریس سانجێرمان پێیەتی کاک محەممەد تیپێت تیپێکی بۆ یعنی تیپی چاک یعنی هەموو لە گۆڵچیەوە تاوکو یەدەکانیش هەموو تیپی هەموو یاریزانی چاک بوون بەڵام چمپیۆنزیگا بۆ لەبەرەوەی هات بەرامبەر لیۆن یاریەکە لیۆن ئاستێکی باشە نییە مارسیلیا کەمان لوتکەی تۆپی پێی ئیتالیا لە دۆخێکی زۆر زۆر خراپە بۆردۆ لە دۆخێکی خراپە هاتە بەرامبەر میتز و نیس کاکە نیس بۆ بەڕکابەری پاریس سان جێرمان ئێریک کانتۆنا نەوت بۆ نا تۆ بتێ چامپیۆنز لیگ و تۆپی ئاڵتون بەدەست بێنی بە نیتس و لیۆنۆمانە بەدەست یعنی نان نانت و ئەم شتانە بەڕاست نایەت یعنی یاریکردن بەرامبەر ئەمانە ئەو شتانە بەدەست نایەت یعنی لە ئەڵمانیاش بە هەمان شێوە کاکە تۆ سەیری ئەڵمانیا کە جاران ئەڵمانیا بایر لیڤەرکوزنێکە هەبوو یعنی حەزەکە سێ یاریکی ڤێردەر بریمەن وۆڵفسبۆرگ شاڵکە شتوتگارد هێرتا بەرلین هامبۆرگ سێکەمە شەش نادی ئەو بایرن و دۆرتموند جارێک هەلو لەوە بۆستن بۆیە ئەمانە وای لێ هاتووە ڕکابەری ڕاستەقینەیان نییە و بە جۆرێک لە جۆرەکان هەنێک ئەوانە تیپی وەکو لایبزیک و ئەم تەواو بەڵێ ڕاستە لایبزیکێکە لە پلە پێنج یعنی ئەوانە دەرەکەون یعنی هەنێک هەنێک لە شیکەرەوەکان لە کە کە مەیالن بەلای دۆرتمۆند و یان ئەو تیپەکانی ترە ئەوترێت بایرن یەکێکە کار لەسەر لاوازکردنی ڕکابەرەکانی یەکات بالفعل واشی کردووە تحلیلێکی زۆر جوانە یعنی هەمیشە بایرن هاتۆ چی کردووە کام یاریزانە بەهێز بووە لە لە دۆرتمۆندا هاتۆ بردوێتی بۆ خۆی هیناکی کردووە دواتر بە بەسکرابی یاوێتەوە بەدەست دۆرتمۆندەوە کۆسا کە ماتس هۆمێڵس ئەبینین بە 30 ملیۆنی ژەیە بەڵێ وانی یعنی ئەیاتەوە بەڵام مویم وایە بەسکەرە بەسکرابی یاوەتەوە ماتس هۆمێڵس بەڕاستی دیفاعێکی ئێستا لە ڕووی تەمەنەوە ئەو ئاستە پێشکەش ناکا ئێسام هالاندە کە چۆتە دۆرتمۆنەوە دڵنیا بە بەخێوی ئەکات دۆرتمۆند بەڵێ. دوو ساڵی تر بە 60 ملیۆن 70 ملیۆن ئەیات هیچ کێشەی نییە هیچ کێشەشی نییە ئەیکوژێ ئەیکوژێ دوای دوای دە ساڵی تر ئەیاتەوە بە ڕاستە دۆرتمۆند یعنی بۆیە ڕکابەری ڕاستەقینە نییە لەم خولانەیە بۆیە تیپەکان بە ئاسانی ئێستا بردنی خولی ئەڵمانیا بۆ بۆندسلیگا هیچ خەبەر نییە. بردنی خولی فەرەنسا بۆ پاریس سانجێرمان هیچ خەبەر نییە. هێنانی نەیمار و گواستنەوەی تۆماس تۆخێل و ئەو ڕاهێنەرانەی کە هەبوون چەند یاریز بازاری گواستنەوەی چاکە بۆ ئەوە نییە خولی فەرەنسا باتەوە کاک محەمەد. ڕەوەز گیان پەیامی تۆ لەسەر فەرەنسا و ئەڵمانیا. وەڵای بەهمەن هەموو شتێکی بە جوانی باس کرد یانی شتێکی وای تیا نەماوە بەدەر لەوەی کە ئەم تیپانە ئامانجانەوەی نازناوی چمپیۆنز لیگ بەدەست بێن تیپەکانی وەکو پاریس سان جێرمان و بایرن میونشن بەڵام ئەو ڕکابەریە لاوازەی کە لە خولی فەڕەنسا و خولی ئەڵمانیا هەیە واکە کە لە تۆ لە چمپیۆنز لیگە یعنی کاردانەوەی هەبێ بەوەی کە تۆ تاقیکردنەوەی قرس ناکەی لە پڕ یانێکی بەهێزەکەی ئەمە بۆ تۆ دەگە و لیا یعنی لە نەوە خولەکێکا زەرەرێکی گەورت لیا وا لیا کە لیاری داتوە بۆ نێدوتن ینی شتێک نەما کە من زیا ئیزافە بڵێم تەنها ئەوە نەبێ ئەم خولانە ئەوەیە کە ڕکابی تیا نەماوە بەڕاستی و بینەرەکانی خۆشیان خەریکە عیتاقەتان ئەچێت لە بینین. زۆر باشە سپاسی ئامادەبوون یەرەکە لە بەڕێزان مامەن غەریب ڕەوەز ئەحمەد ڕۆژنامەنووسانی وەرزشیەکەم ئەزانم ئەمەی پێشکەشم کردن ئەڵلقەی یەکەمی پانۆرامای ڕووداوەکانی ساڵی 2009 بوو بەرنامەی داهاتووش تایبەت دەبێت بە هەمان شێوە بەسەر ڕووداوەکانی ساڵی 2009 کە باسێک لە پاڵاوانەتی چمپیۆنزی گەروە باسێکیش لە خەڵاتە تاکەکەسیەکان و براوەکانی ئەو خەڵاتانە دەکەین تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم.